ئەو پەرلەمانتارانەی کاریگەریان هەبوو بەشداریان لە پرۆسی ریفراندوم داکردووە بەڕاشکاوی دەڵێن ئەمڕۆ داوامان لە دادگای فیدرالی عراقی کردووە بزانین دەبێت چ ڕێکارێکی یاسایی و دەستوریان بەرامبەر بگیرێتە بەر کە کارێکی دژ بە بڕیارەکانی پەرلەمانیان ئەنجامداوە بۆیە پابەندی بڕیارەکانی دادگای فیدرالی دەبین لە بەرامبەر ئەو کەسانەی بەشداریان لە پرۆسی ریفراندۆمدا کردووە پەرلەمانی عراق پابەندی بڕیارەکانی دادگای فیدرالی دەبێت.